ناوی خوای بەخشندەی میرەبان. سڵاوی خوای گەورە لە هەموو لایەکتان و بە تایبەتیش لە ئاوات ئەکادیمی و مامۆستای زۆر بەڕێز و خۆشەویستمان مامۆستا ئاوات و بەڕێزت و سەرجەم ستافی بەڕێوەبەرانی ئاوات ئەکادیمی. بەخێر بێی کاک سدیق، خۆشحاڵین کە لوتفت نواند و هاتیت کە feedback ی خۆت بدەیت لەسەر کۆرسی پەیوەندی کاریگەر. کاک سدیق، پێت وایە کۆرسی پەیوەندی کاریگەر چ شتێک بەجێ دێڵێ لەسەر ژیانی تاکەکان؟ ئایا تاکەکان ئەتوانن بەم کۆرسە بگەنە چ ئاستێک؟ ئەتوانێت چ کێشەیەک حەلکات؟ بەڵێ، من سەرەتا ئەمێ دەستخۆشی خۆم زۆرم بۆ مامۆستای خۆشەویستمان مامۆستا ئاوات کە تەمەنێکی زۆرە من بە خزمەتی گەیشتوم لە نزیکەوە ئەی ناسین و هەروەها ئەو کاتی کە بڵێن ئێمە ئەکادیمیای بنیاد کە من بەڕێوەبەری لە سلێمانی ئەکادیمیای بنیاد بووم، بەڕێزیان چەند سمینار و کۆڕ و خولێکیان لەوێ هەبوو، بۆیە لەو زەمەنەوە یەکتری ئەناسین، لە خزمەتیا بوو و بۆیە من هەرچەندە خۆم ڕاهێنەری گەشە پێدانی مرۆیم و لەم بوارەشە بەردەوام خەریکم، بەڵام ئەم معلومات و ئەم update کردنەوەی مامۆستا ئاوات بەڕاستی شتێکی زۆر تازە بوو، وەک وایە کە من هەر یەکەم جارم بێ کە ئەم شتانم بیست بێ، بەڵکو دەمەزەرکردنەوە و چاکردنەوەی ئەو هەڵانەی کە پێشووتر هەماوم بێ کاریگەریکی زۆر باشی هەبوو لەسەر ژیانی خۆم و هەنێک چۆنەڵی ئەو هەنگاوانەی کە وا هەستمان کردو کە ئەمە ڕاستە، بەڵام سەرێکی ڕاستەکە لەو سەری تونێلەکە بە هەڵە دەرچووە. بە گومانی خۆمان لەم لای تونێلەکە بە ڕاست ڕۆشتین، بەڵام لەو سەری تونێلەکە سەرێکین بە هەڵە چوین. بۆیە بەشداربوون و بەردەوام بوون لەم خولانەوە ئاکات مرۆڤەکان ئەو سەری تونێلەکەش بە جوانی ببینێت و ئەو هەڵانەی کە هەیە کەمتریان بکات، نەک بڵێین نەیهێڵێ، بەڵام بەڵکو هەڵەکان کەمتر کات لەوەی کە ئێستا هەیەتی یان بەردەوامە لەسەر ئەو هەڵانی کە ئەیکا. لەبەرەوە ئەم خولە بەڕاستی بۆ ژیانی خۆم من زۆر زۆر سوودمەند بووم لێی و هەوڵیشی زۆریشم داوە کە خەڵکانێکی تریش پەیوەست بکەینەوە بە ئەم خولانەوە و ڕووبەڕووەکەی کە لەگەڵ مامۆستا ئاوات کاریگەری زۆرتری هەیە وەکو لەوەی ئەگەر بە تەنها PowerPoint ەکەی عەرز کردایە و ئەو شتانە و هەروەها لەگەڵ ئەوەی بەشداری پێکردنی ئەو بەشداربووانەش کاریگەری زۆر ئیجابی هەیە، لەگەڵ ئەوەی کە هەنێک لە بەشداربووەکان پێیان باش بوو کە بەشداری کەمتر بێ، بەڵام نا، بەخۆی بەشداریەکە هەبێت باشترە بۆی ئەو کەسانی ئەو کەسی کە بەشدار، هەرچەنە ژمارەکە زۆرە، بەڵام ئەمە وا ناکات کە کاریگەری سلبی دروست، بەڵکو کاریگەری ئیجابی دروستەکە لەسەر ئەوەی کە لە دڵی بەشداربووەکانە بیڵێن بۆ ئەوی مامۆستا بتوانێت بۆ خولەکانی تر update ی زیاتر بکاتەوە و بەرەو پێشتری زیاتر پێوە ببین. زۆر زۆر سپاس بۆ وتە جوانەکانت. کاک سدیق، لەم کۆرسە کە 4 ڕۆژ تێپەڕیوە بەسەر بابەتەکە، هیچ چ کاریگەریەکی هەبووە لەسەر ژیانی تۆ؟ هیچ نمونەیەکت ئیسفادە لێ کردووە؟ توانی نمونەیەکمان بۆ باسکەیت؟ بەڵێ، خۆی لە ئەسڵا من ئەو جۆری کە لە پەیوەندیەکە مامۆستا باسی کرد، بردنەوە دۆڕان و دۆڕان بردنەوە و دۆڕان و دۆڕان و بردنەوە بردنەوە، لەوچێ من خۆم لە ژیانی خۆمە هەرکو کەسێکی مسلمان و ملتەزیم وا هەستم کرد بێ کە ئەگەر من خۆم بیدۆڕێنم بەرامبەرەکەم بیباتەوە سوودمەند ئەبێ، یاخود بۆ حسابی خۆمان ئەڵێن ئەمە بۆ قیامەتی هەڵەگرین، بەڵام بەڵێ، بەڵام ئێمە زەرەرمان نەکردو لەو حاڵەتە، بەڵام ئەبێ چاکتری کەین. واتە لەم حاڵەتەوە وەکو چۆن ئەوەی مامۆستا فەرمووی کە پەیوەندی ئەوەیە لە حاڵەتێکەوە بۆ حاڵەتێکی خوازراوی بێنین، کاوابێ ئەوەی کە ئێمە لەوە ئەگەر لەوە حاڵەتە بووین، وەکو خۆم شخصی خۆم لەوە هەنێک لە پەیوەندیەکان، جاری وایە زۆریش لە پەیوەندیەکان لەو حاڵەتەیە بوو کە من خۆم قەینا با من زەرەرکەم ئەو بیباتەوە، بەڵام نە، ئەوە پێویست ئەمە بگۆڕین لە بردنەوە بۆ بردنەوە. بۆیە لەمە وامان لێکە کە ئێمە ئەو خاڵە هاوبەشانی کە لە نێوان من و کەسێکی بەرامبەرمە، ئیتر ئایا ڕەگەزی بەرامبەرتە، خێزانتە، مناڵتە، هەر کەسیش هەیە، لەسەر خاڵە هاوبەشەکانەوە دەست پێ بکەین و بۆی بچین بەرەو پەیوەندیکی باشتر بڕۆین، نەک لە خاڵە سلبیەکان و یاخود ئەو خاڵە جیاکانی کە هەمان. لەبەرەوە بەڵێ، من لە ژیانی خۆمان زۆر زۆر سوودمەند بووم و زۆرێک لەو کەم و کورتیانە کە هەم بووە لە پەیوەندیەکانە لەو خاڵی کە عەرزم کردی پلان بۆ دانا و بەرەو ئەو خاڵە ئەو حاڵەتە بڕۆین کە بردنەوە بۆ بردنەوە بێ، بەڵام بە مەسلحەتی مشتەرێکی هەولا و هەردوولا، وەکو چۆن مامۆستا فەرمی وەکو بازرگان مامەڵەکەین، بەڵام وەکو بازرگان لەگەڵ ڕێزما بۆ بازرگان چاوچنۆک نەبین، بەڵکو وەکو بازرگان مەسلحەتی خۆشم ئەویش لێ بدەمەوە بۆی کە من بتوانم ژیانێکی باشتر بۆ خۆم مسۆگەرکەم لەم جەنجاڵی و لەم یعنی هەموو ئەو شتانی کە لە دەرەوە سلبین، من بتوانم بە ئیجابیانە بژیم. زۆر زۆر سپاس دەکەم دەستەکانە خۆش بێ. باشە کاک سدیق چیت هەیە بۆ کەسانی کە ئەکادیمیا ناناسن؟ وەکو تۆ ئەزانی ئەکادیمیا بە شێوەیەکی ئۆنلاین کۆرسەکانی پێشکەش ئەکات، تۆ چیت هەیە بۆ ئەو کەسانی ئەکادیمیا ناناسن، نازانن ئێمە ڕاستە ئۆنلاینە بەڵام بە شێوازێکی زۆر جوان هەوڵ ئەدەین خزمەت بە گەل و نیشتیمانەکەمان بکەین؟ خاڵێک هەیە کە ئەو خولانە یاخود ئەو ئەکادیمیانە یاخود ئەو سەنتەرانە ئەیبەن بەڕێوە، کێشەکە لەوایە ئەو بەرامبەر وا هەستە کە تۆڵی ئەکادیمیای ئاوات واتە ئەبێ بۆ کەسی نوخبەی بێ. ئەمە کێشەی دروست کردو بۆی کە کەسێک بۆ منە خوێنەوارێکی کەمی هەیە یاخود ژنێکە لە ماڵەوە کە بۆ منە ماحەدی تەواو نەکردووە، حتا ئەدادێکی تەواو نەکردووە، نەچۆتە زانکۆ، ئەڵێ و پەیوەندی نییە بە منەوە. باز لەوەکە کەمە ئەکادیمیا واتە ئەوانەی کە ماستەر و دکتۆرا و زانکۆیان تەواو کرد، بەس ئەو خولانە بۆ ئەوانەیە. پێویستە ئەو بەڕێوبەرانی ئەم ئەکادیمیا و هەموو ئەکادیمیا و سەنتەرەکانی کە ئەمە بۆ خەڵک ڕوون بکەنەوە. ئەمە باز لەوەی کە تۆ بە شێوەیەکی زانستیانە ئەم خولانە وەرەگری، نەک ئەوانەی کە یەنە ئێوە ئەبێ هەموویان خریجی زانکۆ بن، وەکو مەرج دابنرێ ئەبێ تەلەبەی زانکۆ بن، ئەبێ تەمەنیان لە 16 بۆ 30 بێ. ئێگەر تەمەنی 50 ساڵ بکە ئەو خولی ناوێ، ئەو پێویستی بە پەیوەندی نییە، ئەو پێویستی بەوە نییە کە خۆی باشکە. پێویست ئەم ڕوونکردنەوەی زیاتر دەبێت بۆ ئەوی کە زیاتر بچێتە ناو خەڵکەوە، بۆ ئەوەی کە بەس نوخبەیەک نەگرێ. تەنها من ئەم نوخبەیەم گرتووە، ئیتر خەڵکی کە نایەت، چونکە بۆ ئەم نووسراوە ئەکادیمیە. لەبەرەوە سەرەتای هەموو خولەکان پێویستی بەم ڕوونکردنەوە هەیە کە ئەم ئەکادیمیایە بە شێوەیەکی زانستی پێشکەشێکە، بە شێوەیەکی علمیانە و پاشخانێکی زانستی باشی هەیە، بەڵام بۆ خەڵکی بەگشتیە. قەینا ئێمە بۆ نمونە خولێک ئەەکەیتەوە سەبارەت بە زمانی ئینگلیزی، من ئەگەر هیچ شتێک نەزانم لە زمانی ئینگلیزی ئەوان طبیعیە بڵێن بەشداری ناکەم، لەبەر هیچ پێویستیشم پێی نییە و خوێنەوارێکی واشم نییە. کەوابێ ئەمان خولێکە بۆ نوخبەیەکەم یان فێر مەسن ئەو کەسانی کە ئەیانەوێت فێربوونی زمانی فارسی بێ تەرجەمەی کەن یا ئینگلیزی، کەوابێ ئەمانە خولی بەس ئەم خولی پەیوەندیە ڕیکلامەکەش بەم شکڵە بێ کە ئەمە هەموو کەسێک گرێتەوە، نەک نوخبەیەکی دیاریکراو کە من بوو کە هەستم کرد بە نوخبەیەکی دیاریکراوە ئیتر من ناچمە ناوی و لەبەرەوە ئێستا مەسەن بۆ ئەو عادەدەی کە بەشدار بوون لەم خولەیە ئەگەیشتە 300 کەس. بەڕاستی 300 کەس کەمە لە شارێکی بۆ نمونە ئەگەر سلێمانی 2 میلیۆن کەس بێ کەوا بێ لەوە چێت 100 کەسی بەرکەوت بێت، لە هەولێر 2 میلیۆن کەس بێ 100 کەسی بەرکەوتووە، لە دهۆک 50 کەسی بەرکەوت بێ، لە سۆران کەوا بێ کەمە. کەمەکە بگەڕین بە دوای ئەوەی نەک خەڵک تۆ وتوتە ئەم خولە بە پارێکی ڕەمزی زۆر کەمیشە و بۆ خێرێکە بۆ کۆمەڵێک خوێندکارە، بەڵام ئەمە نەیتوانی ئەو بەربەستە ببڕێتەوە کە ئەمە با لەوە دەربچین کە ئەمە ئەکادیمی بێ مەبەستی نوخبێ، نا مەبەستی نوخبەوی نییە، بەڵام بە شێوەیەکی ئەکادیمیانەی زانستیانەی پشتبەستوو بە عیلمێکی باش و ڕێک و ڕاست پێشکەش بکەن. زۆر زۆر سپاس دەکەم کاک سدیق، بەڕاستی لوتفت نوان، دەستەکانت خۆش بێ، قسەکانت زۆر تایبەت بوو، زۆر جوان بوو. زۆر زۆر سپاس دەکەین، هیوادارین ئیسفادەت لە کۆرسەکە کردبێ. ئێمە وەکو ستاف، وەکو مامۆستا ئاوات، وەکو خۆشم بە تایبەت زۆر زۆر سپاس دەکەم. لەشە ساغ بێ، زۆر خۆش بیاخوا. کەواتە هیچ کەسێک هەیە تۆ پێی بڵێی وەرە بەشداری بکە؟ ینی بۆ نمونەت بۆ چ جۆرە کەسێک باشە بەڕای تۆ؟ بەڵێ ئەم خولە مامۆستا گیان بۆ هەموو کەس باشە، بەڵام پێویستی بەچی هەیە؟ ئەم feedback انی کە وەری ئەگرنەوە لە هەموو چین و توێژەکانی جیابێت. کەسێک مەسەلەن بۆ نە من تەمەنێکم چوومەتە نزیک 50 ساڵ، کەسێکیش تەمەنی 17 ساڵە کە بەشداری کردووە ئەو feedback ی وەرگیرێ، کەسێکیش کە بۆ نمونە خاوەن پێداویستی تایبەتەوە لەم ئینە بەشداری کردووە زان یەکدوانێکی تیا بوو، بە ئەوانیش feedback ی ئەوان بەرگیرێت و خەڵک ئەوانیش ببینێت. کەوا بۆی من هەست کەم ئەمە بۆ هەموو خەڵکەکانە، یاخود ئەم بەس وەکو عەرزم کرد تەنها بۆ ئەوانە نییە کە تەلەبەی زانکۆن، یاخود ئەمانە پێشتر لە خولەکان مەسەن کۆمەڵێک خەڵک لە comment ی نووسی لە گروپەکە کە ئەمە پێشتیش لە ینی وانەبێت ئیتر ئەمە هەر بە بەردەوام بەشداری ئەەکەن. ئەگەر من ئەم جارە لەگەڵ خۆمە مەسەن من ئەم جارە خۆم لە ماڵەوە خێزانیشم و مناڵەکانیشم بەشدار بوون، کەوابێت تۆ لە یەکێکەوە چوار پێنج کەسی کەشت بەشدار کردووە. ئەگە مەرزمی ئەوان وەکو ناو بەشداری نەکرد، بەڵام کە کاتی خولەکە دەستی پێکرد هەمومان پێکەوە جۆگری بووین، هەمووان پێکەوە تێبینی comment ی خۆمان نووسیوە. ئەمە گرنگە، یعنی بڵین کاکە کەوابێ من خۆم لەگەڵ سێ کەسیکە بەشدار بووین نەک بە تەنیا خۆم، بۆی کە تێبگین ئاستەکان جیاواز بوون، نەک ئەوەی وەکو وتم ئەم شتە شتێکی نوخبەوی بێ. تەنها بۆ کۆمەڵی خەڵک بێ. ئەم ڕوونکردنەوەی لە سەرەتاوە زۆر زۆر زەرورە، ئەم feedback انەش لە بۆ خولێکە پشت بەخوای گەورە دابنرێت. و ئەمەی مامۆستا ئاواتیش کە بەشداری بەڕاستی زۆر بەشداری پێ بکرێت بەو کەسانەی کە بەشدار بوون، لەوەچێت کەسێک شتێکی نهێنی خۆی هەبێ. ینی من لە خولیکە لە شوێنی کە سەیری کرد بینیمە بۆ شتێک کە ئەزانێ ئەو سنی تونێلەکەشی لێوە دیار نییە، 300 کەس بۆ 400 بەشداری کردووە کە خولێک بۆ نە بە 100 دلار بووە، کە 100 دلار لە کوێ کە کەسێک بۆ نە کارتێکی 10,000 ناردووە، کارتێکی 5,000 ناردووە. کاوێ ئەبێ ئەم range ە ئەم ڕێکە تۆز بێنە خوارەوە بۆی بە زمانە سادەیەکەی خەڵک قسە بۆ ئەوەی بۆ خەڵەکەین، بۆی ئەم پەیوەندی وانەزانی ئەمە شتێکی تازێ نە، ئەمە کە تۆ هەتا ئێمە هاتوین ڕێکی ئەخینەوە، نەک ئەوەی کە تۆ هیچ نازانی من هاتوون فێر دەکەم. ئەمە زۆر گرنگە لە خولەکان و لە ئەکادیمیەکە زیاتر ڕەنگ بداتەوە. سپاس. زۆر زۆر سپاس دەکەم. ئێمە هیچمان نەماوە، تۆ ئەگەر پەیامێک شتێکت هەیە حەز ئەەکەی دەنگت بگەیەنیت یان هەستەکەی شتێک هەیە پێویستە کە ئێمەی کورد بیری لێ بکەینەوە، ئەتوانیت پەیامی خۆ بگەێنی، یان ئەگەر هەر هەستێکی ترت هەیە توانی دەری بەبڕی لە خزمەتە. زۆر سپاس بۆ جەناب، سپاس بۆ ئەرکەکەی کە جەنابت کێشاوتە، سپاس بەڕێز دەکەم. وەڵی ئەم من ئەوە ناڵێم کە هیچ مرۆڤێک ناتوانێت بە تەنیا بژی، ئەمە زۆر گرنگە و ئێمە ناتوانین داببڕین لە یەکتری، ئیتر ئایا ڕەگەز و ڕەگەز غەیری ڕەگەزەکەی بێ و بەبێ کۆمەڵیش ناژین و هەروەها بەبێ پەیوەندیش ناژین. بەڵام کەوابوو پێویستە ئێمە ئەم شتانی کە هەمانە ڕێکی بخەین، چاکی بکەین و باشتریشی بکەین، نەک ئەوەی کە ئێمە بمانە سەر لە نوێ پەیوەندیەک و کۆمەڵێکی کە دابن. نا، ئێمە هاتووە شتانی کە هەمانە کە مرۆڤ کە کۆمەڵێک کاینێکی کۆمەڵایەتیە چۆن بتوانێت ئەم پەیوەندی ڕێک بخا. لەم مەسەلەن بۆ نمونە سیرەکەی لە یاریکی بردنەوەی کاسی عالەمە لە هیچ وڵاتێکە شەڕ نەبوو، لە کوردستان شەڕ بوو، بێ ئەوەی کە هیچ پەیوەندی بە ئێمەوە نییە، هیچ تەنها خۆشیەک بە ئێمە گەیشت. ئێمە بین ئەمە چاکینەوە، بۆ لە وڵاتی خۆیان شەڕ نەبوو لەسەرەوە، بۆ ئێمە لای ئێمە شەڕ بوو. بین ئەم پەیوەندیە چاک بکەینەوە، بین گەنج و لاوەکان بە یەکتری ئاشنا بکەینەوە، ئاشتیان بکەینەوە لەگەڵ یەکە. کاتێک گروپێکی ئاوا دروست دەکرێت بۆ خولێکی ئاوا، معنای ئەوە نیە ئەمانە بیانە پەیوەندیکی غەیری ئەم گروپە دروست کەن، بەڵکو بیانە پەیوەندیەکە باش کەن و دایبڕێژن بۆ خوار خۆیان، بۆ براکانی خۆیان، بۆ خوشەکانی خۆیان، بۆ هاوکارەکانی خۆیان و ئەو کەسانەشی کە لە ماڵەوە لەگەڵ مێردەکانیان مامەڵاکەن یان لەگەڵ بەعکسەوە لەگەڵ هاوسەرەکانیان بەم شێوەیە مامەڵەکەن. بەڵام ئەم شتە بە تەدریجی ئەبێ، وەکو چۆن سەرکەوتنی قادرمێ بە پلەی یەکەمە بێ نەک یەکسەر باز دەڵێ بۆ سەرەوە. لەبەرەوە گرنگە ئێمە ئەم پەیوەندیانە ڕێک بخەین و بزانین چۆن پەیوەندیەکانمان لەسەر چ ئەساسێ ڕێک بخەین. وەکو چۆن ئێستا لای خۆماڵە پەیوەندی هەمی مەسڵەحەت، نا هەمی مەسڵەحەت نییە. ئێمە بزانین کە ئێمە ئەمانەیە لە بردنەوەی منا بردنەوەی تۆش ببینم، نەک ئێمە بە وا هەستکەین ئەگەر ئێمە سەرکەوتنی من لە بردنەوە لە دۆڕاندنی توایە، ئەمە زۆر خراپە. وەکو چۆن تەشبیه نەبێ جاران ئەوەی کە بیری بێ کاتی حکومەت کاتێک کە تۆپبارانەکە خەڵک هاتە دەرەوە ئێوە خانووە قوڕەکان، باش ئەوەی کە لە خانووە قوڕەکان و تۆپەکانی ئێرانی لێیە خەڵکی ئەم شارە نەبوو؟ ئەمە زۆر خەڵەت، یانی مادام بەر من نەکەوتووە کەچێکە با بەر گەڕەکی خانووە قوڕەکان کەی، خۆ کێشەی نییە، حکومەتی ئێرانی تا ئەوێ بڵێن تۆپەکەیەکەی. ئەمە زۆر غەڵەتە، یعنی ئەمە خەریکە ئێستا ئەبێ بە کەلتوور لە ناومانە، بۆ نە کارەبای ئێمە ئەبڕێ، ببوورە کارەبای ئەو بەرنابڕێ، پێم ناخۆشە وە بۆی ئێمە بڕاوی ئەوان نەبڕا، وەڵا حەق یا خۆی ئەوانی بڕێ. ئەمە زۆر غەڵەتە، ئەم تۆڵەکردنەوە لە یەکترینە. با ئێمە یەکتریمان خۆش بوێ، با ئێمە پەیوەندیەکانمان لەسەر ئەساسی ڕاست و دروست بێت، بۆی کاتێک کچێک و کوڕێکیشمان بینی بزانین ئەمە ئە پەیوەندی هاوڕێتی و ڕفیقایەتی ئەمانە هەموو شتێک سنووری خۆی هەیە، شتێک نییە لەم دنیاە بێ سنوور بێت. چۆن دنیا خۆی سنوورێکی هەیە، ئاسمان سنوورێکی خۆی هەیە، زەوی سنوورێکی خۆی، ئەمیش هەمی سنووری خۆی هەیە، بتوانین ڕێکیان خەین، چاکیان کەین. بەڵام بە بەردەوامبوونی خولەکان و دانەبڕانی گەنجان و ئەوانەشی کە تەمەنیان هەیە، ئەوانیان خێزانیان هەیە، گرنگە بتوانین ئەمانە بەرەو باشتر و چاکتر بکەین، بۆی کە بتوانین ئەو کەسانەشی ئێستا نەهاتوون، مەسەلەن تۆ بەڕێزت کە ئەم خولە ئەڵیتەوە بڵی کاک گیان بن ئەم خولە بکەنەوە با دایکت باوکت براکانشت گوێی بیستی، نەخۆت بە تەنیا بچیتە ژوورێک و گوێ لەم خولە بگری، لەوە چی دایک و باوکت بڵێ ئەوە خۆ خەریکی چییە؟ نە وەکو چۆن وەکو عەرزم کردی من ئەم خولە لە ماڵەوە پەخشمان کرد بۆ مناڵەکانم، بۆ خێزانم، بۆ کچەکەم، بۆ کوڕەکەم، بڵێ کاکە با سەیرکەین با بزانین ئێمە چی تیایە، با ئەم دوو سەعاتە بین بە ئەمە. مەبەستم وەی ئەمە بکەینە خاڵێکی ئیجابی بۆ کە کوڕەکانیش و کچەکانیشیان بە دایک و باوکیان بڵێن ئێمە لە ئاوات ئەکادیمی گوێ لەم شتانە ئەگرین، ئەم پیاوە باسی ئەمەمان بۆ ئەکا. بۆی نەگەڵی ئەمە شتێکی غەریب باسەکە یاخود ئەم کەسە، ئەم کچەی من، ئەم کوڕی من گوێی لەم record ە کردو، یاخود مەسەلەن لەوە چێ ڕسمەکەی دابەزێ، ڤیدیۆیەکەی دابەزێ، با بزانێت کە ئەمە بۆ شتێکی ئیجابی بووە نەک بۆ شتێکی سلبی بووە. بۆی دایک و باوکیشی ئەمەش بگێڕنەوە لە شوێنەکانی کاتێک contact یان لەگەڵ خەڵک دەبێ و زۆر سپاستان دەکەم. زۆر سپاس بۆ تۆش کاک سدیق، خوای گەورە پاداشتت باتەوە. لە زۆر مەمنون، قسەکانت زۆر جوان بوو، تێبینی زۆر تایبەتت دا، خوای گەورە پاداشتت باتەوە. ئێمە هیچمان نەماوە.